رخراوی که مدنی لهولیر کنفرانسی که لسر رولی پرورده آین لتسپندنی آشتی کمالایتی دا ساز کرد. ام کنفرانسا لکاتک دایا هرمی کردستان لبردم چندین قیرانو آلنگاری دایا. هر بویا توی جران داوادکن لری پرورده آین و بربز لبردم زیاتر داروخانی کمالگا دروز بکریو تاکو هاولاتی سود بخش برهم بهندرید. لبری ام بابتی که هزریه، بابتی که فکریه، نکرده تنها با راجعندن و سوشال میڈیا ولامی بدري توانه. بوی ابی هر بکو مبدا قرآن که وجدل هم بالتي هي احسن، ابی بو زمان جوابی او بابتی بدري تو که زمانی خویتی. هر بوی امام رواتون لری ام پروژه منو، لام کنفرانس زانستی ها شش توی جنوی زانستی پیش کش کرده، که توی جنوی کان همیان ل چارچوی سرچاو قرآنی و فرمودکانی عینی پیروزی اسلامت شون بتوانین جارکی تر عین وکو ئەوەی کە ڕۆڵێکی گەورەی هەیە لە کۆمەڵگایە لە ژیانی هەر تاکێکی کۆمەڵگایە حضوری هەیە وجودی هەیە لە هەموو جوڵەکانی ژیانمانە بتوانین لە مەشە جوڵەیەکی جارێکی تر ئەو جوڵە گرنگ و گەورەی پێ بدرێتەوانێ توێژەرێکیش دەڵێت هەوڵی دابڕینی ئاین لە پرۆگرامەکانی خوێندن دەرهاویشتەی خراپی دەبێت بەو پێی باشترین بژاردە بۆ چارەسەری کێشە کۆمەڵاتیەکان تێگەیشتنی دروست و پراکتیزەکردنی بیری ئاینیە که ئەمەش ئەرکی هەر یەک لە وەزارەتەکانی ئەوقاف و پەروەردە و خوێندنی باڵایە بە تەکید ئەبێ لە پەروەردە ئەوە بچەسبێ خۆی کێشەی گەورەی ئێمە ئەوەیە وا ئەزانین بە معریفەی زۆر بە زانستی زۆر پێش ئەکەوین لە کاتێکە ئێمە پەروەردەمان ناوناو پەروەردە و فێرکردن کە ئەبێ پەروەردە لە پێش هابێ بەچی پەروەردەیەکی یەکەم شت قیەم کە لە تۆ موجتەمایەکی موسڵمانی کە پێویستە ئەو قیەمانەی موجتەمایەکی موسڵمان بەکاری دێنێ تۆ جەختی لەسەر بکەیتەوە مادام دروستە مادام تەجروبە کراوە وەلانانی ئەوە دەرهاوشتی خراپی دەبێ ئەوەی کە لێرەش ئاماژەمان پێکرد لەم کۆنفرانسا یەکێک لە خاڵەکانەوە بوو گرنگیدان و ڕۆشنکردنەوەی بنەماکانی دین لەسەر هەموو ئاستەکان تێگەیاندنی خەڵکی بە شێوەیەکی دروست بۆ مەسەلە دینیەکان تاکو سبینی داوانەکەن بۆ مجتەمایەکی ڕقنمان بۆ دروست بووە ئیسلام ئاینی زۆرینەی خەڵکی کوردستانە و لە پرۆگرامەکانی خوێندندا پەروەردەی ئیسلامی وەکو یەکێک لەوانە سەرەکیەکان دەخوێندرێت بەڵام بەم دواییانە چەند زانیاریەک بڵاوکراونەتەوە کە هەوڵێک هەیە بۆ ئەوەی دەستکاری وانەی پەروەردەی ئیسلامی بکرێت و بگۆڕدرێت بۆ مێژووی ئاینەکان کە ئەم هەوڵەش کاردانەوە و ناڕەزایەتی کەسانی دەستەبژێری لێکەوتۆتەوە و بە توندی ڕەتکرایەوە ئیدریس محەممەد کەناڵی ئاسمانی پەیام هەولێر